سڵاوتان لێبێ ئەزیزان لە پەیامی تۆوە بەرنامەیەکی تایبەت لەسەر بێباکی و بێباکبوون بەرامبەر ئەو شتانەی لە چواردەورمان ڕووەدا بەرنامەیەکی لەسەر ئەکەین لەم بەرنامەیە ئەپرسین هۆکاری چیە لە ئێستایا خەڵک بە عام بێباکە لەو شتانەی کە لە چواردەوری ڕووەدا بۆ نمونە نەخۆشمان هەیە سەردانی پزیشکەکەی ئەکات ڕێنمونی ئەکرێ کەوا شتی سوێر نەخوات بەڵام بێباکە لەوە و بە بەردەوامی شتی سوێر ئەخوا یاخود ڕێنمونی ئەکرێ شتی چەور نەخوا بەڵام بێباکە لەوەی کە چی بەسەر جەستایەت یاخود ڕادەی چەوری لە لەشا بەرەو کوێ ئەڕوات ئەم بە بەردەوامی چەوریەکە ئەخوات یاخود خەڵکمان هەیە قوتابیە قوتابیەکە زانێ ساڵێکی ڕەبخی هەوڵ و ماندووبوونی و مەسروفاتی لە خۆیا کردووە لەم ساڵەیە بەڵام بێباکە لەوەی ساڵێکی بفەوتێ خۆی ئامادە ناکا بۆ ئیمتیحان و ڕاسبە بێت ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین بۆچی ئەم بێباکیە ئەوەنە زۆر بووە لە ناومانە و چارەسەری ئەم بێباکیە بە چی بکەین لەوانە پرسین ئێوەش لەگەڵمان بن. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە، ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بەر بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕۆ جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە. کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕز لەو خاکە ناگرێ کە لەسەری تیا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ. جاران ئەمان بینی خەڵک پابەندی ئەو ڕێنمایانە بوو کە دکتۆرەکان ئەیان کرد کە یو خوێ مەخۆ بۆ زەختەکەت خراپە شەکر مەخۆ بۆ نمونە بۆ شەکرەکەت خراپە گۆشتی سوور مەخۆ ئەم خواردنە بخۆ بەڵام لە ئێستایا بینین دکتۆر کە ڕێنمایی شەکا بەڵام گوێیان لەمە نییە بێباکن لەمە ینی کێشەیان نییە کە ئەم نەخۆشیە دیسان هەر خودی کەسەکە تووشە بێ بۆچی خەڵک ئێستا ئاوا بێباک بووە بە بەراورد بە جاران شتەکە ئاوا گۆڕاوە؟ وەڵاهی دیارە بێباوەڕیەکە سیقەی بەخۆی نییە ئینسان کە سیقەی بەخۆی نەبوو دەستێ پرسی ژەکا بە یەکێک بڵێ فڵان شتم بۆ بکە بۆشی دەکا دەڵێ نەخەی بۆم مەکە ئەمە بێ بڕواییە بە خۆی، بێ سیقەییە بە خۆی. چونکە ئەگەر سیقەت بە خۆت هەبێ کە تۆ دەچی بۆ لای تەداوی بۆ لای دکتۆرێک کە تەداوی تۆ بکە یا ڕێنماییت بداتێ و بڵێ ئەمە مەکە ئەوە بکە دەبێ بە قسەی بکە. ئەگەر بە قسەی نەکا بۆ مەعناوەیە تێناگا. پێت وایە تێنەگەیشتنە یان بڕوانەبوونە بە دکتۆرەکەوە؟ نا نا تێنەگەیشتنە وەعی نییە. ئەها وەعی نییە بۆ خۆی لەبەر ئەوەی خۆی سیقەی بە خۆی نییە دەشتێت و دەڵێت مەلای دکتۆر بەڵام بەگوێی دکتۆرەکە ناکا گەنا بەگوێی دکتۆرەکە بکە سەتا سەت چاک ئەبێتەوە. تەبعەن ژیانی ئەمڕۆ بە جیاواز لە ساڵانی ڕابردوو، ساڵان کۆمەڵێک مەبادیء هەبوو ئینسان پێوەی پابەند بوو هەر لە ڕووی کەسایەتیەوە ئینسان گرنگی پێدا بەڵام ئێستا ئەمڕۆ تەکنەلۆجیا وای کردووە کە ئینسان شتە شتە ئەساسیەکانی خۆی کەسایەتەکانی خۆی بیر بچێتەوە ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە مرۆڤی ئێستا ڕۆحێکی تێکشکاوی هەیە ئەبینین هەر لە هەڵوەشاندنی هەموو شتەکانمان مەحف بوەتەوە ئێمە هەر لە تەندروستیەوە هەر لە پەروەردەوە هەر لە دام و دەزگاکانی ترمانەوە ئەمە پەیوەندی بەو سیستمەوە هەیە کە هاتۆتە ناو ئێمە لێشاوێکە ئێمە لەگەڵیا خۆمان پێ ناگیرێت لەبەری سەبەبەکە چیە من وای ئەبینم ئەمە پەیوەندی بە کەپیتالیزمی ئەمریکیەوە هەیە لێشاوێکی یەناوە بۆ تۆ تۆ لەبەریا خۆت ناگری مەسایلە ئینسانیەکان کە بیر چوونەوە ئینسان بە شتی لاوەکیەوە سەرقاڵە بێت. زاڵ نەبوونە بەسەر حەزەکان یاخود کێشەی تری هەیە مرۆڤەکە ئێرە. ئەمە ئاستی سەقافی مرۆڤەکە دەرەخا بالفعل کێشەی تری هەیە ئینسان تۆ دانیشی دێمە بەو قەیرانانەی کە تێپەڕیوین کێشەی ئاو کارەبا موچە ناو ماڵی خۆت هەندێک جار نەبوونی دەستت بە شتەکانا ڕاناگات ئینسان بە شوێن شتێکی تەرفیهیە ئەگەڕێ بتوانێت خۆی لەم خەمانە دەرخا دەربکات بە دوای زۆ ئەیبینین زۆربەی یەسە کافتریاکانت قەرەباڵغە سەرجاکانت قەرە. من زۆر جار بینیومە هەر لە تەنیشتی قەبرسانەکانەوە گەنج دانوشتووە یانی ئەخواتەوە یان تاوانی تر ئەنجامەدا هیچ باکی نییە بەوەی کە ئەم قەبرە لە پاڵایەتی ئیسا محاسبە ئەکرێ جگە لەوەی کە زەرەرێکی جەستەیی بۆ لاشەی خۆشی هەیە. بێباکیەکی زۆر زۆری هەیە کە لە تەنیشتایەتی قەبرەکەی و محاسبەیە و هیچ کێشەشی نییە. مرۆڤی ئێمە وایە با بڵێین ئێمە بە تایبەت من باسی کوردستان ئەکەم لە ناو کوردستانی ئێمەیە ئێستا ئێمە هەرگیز بیرمان لە بەیانی نەکردوتەوە بیر لە ئایندە ناکەینەوە چی بنیات بنین ئەوەی لە ئێستا ئەکەین. ئەوەی ئێمە تیای ئەژین تەنیا ئێستەیە ئەمڕۆیە و ڕابردووە بالفعل ئەبینیت لە تەنیشت قەبرەکەوە دانیشتووی هەزاران تەجروبە و ئەزموون هەیە ئێمە هەزاران وانە و پەند هەیە بەڵام ئێمە نایبینین نایبیستین لەبەرئەوەی تۆ مەشغوڵیت ڕۆحی تۆ کە ڕۆحێکی تێکشکاو و پەرتەوازە دەبوو. کێشەی لە ڕۆحی مرۆڤەکانی ئێرە هەیە. ڕۆحی مرۆڤەکان پەروەردەیەکی ئینسانیمان نییە ئێمە لە دەستمان داوە. لە ئێستایا بینین خەڵکێکی زۆر بەعام بە تایبەتی میللەتی خۆیشمان بێباکیەکی زۆری تیایە بۆ نموونە هەمانە لە تەنیشت قەبرسانەکەیەوە تاوان قەبرسانەوە دانیشتووە تاوان ئەنجامەدا هەمانە بۆ نموونە ئەزانێت قوتابی ئەزانێت سبەی ئەگەر سەعی نەکات یاخود هەوڵ نەدا لەگەڵ دەرزەکانیا ساڵێکی ئەفەوتێ نەخۆشە چێتە لای دکتۆر پابندی قسەکانی دکتۆر نابێ و ئەزانی کێشەی بۆ جەستەی خۆی دروستە بێ یانی بێباکین لەو کێشانی تووشی خۆمانە بێ ئەمە لە چیەوە دروست بوو بۆچی وامان لێهاتوو؟ خۆ ئەمە بەشێکی زۆری ئەگەڕێتەوە بۆ سیستەمی وڵاتەکەمان بۆ لەبەرەوەی شتێک هەیە یارمەتیدەرە لێرە بێ یاساییەک کە پێ وترێ واستە بۆ نمونە کابرا ئەگی ئەگیرێت لای قەبرسانەوانێ هەچ تاوانێکی ئەنجام ماوە بەیانی بەیانی کە ئەگیرێت سزاکەی ئەوە نییە بڵێ ئەوەنە قورسە لەسەری ناتوانێت دەربازی بێ یا خوێندکارێک کە کەم تەرخەمە لە وانەکانیا بەیانی پشتی بەوە قایمە واستەیەکی بۆ کەن حتا ئاخیر یانی هەمووی عەینە شت. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بەر بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕۆ جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕز لەو خاکە ناگرێ کە لەسەری تیا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ. وەڵاهی بێباکیەکە دڵی بە ڕابردوو خۆش نییە دڵی دڵی بە ڕابردوو خۆش نییە دڵی بە مەسەقبەلی خۆش نییە بۆیە وایە ئەجا بۆ وایە ئەوەیە تارەوە هیچی کەنی دڵی بە مستەقبەلی خۆش نییە بۆیە وایە. باشە بۆ نمونە ئەو کەسانی کە نەخۆشن دکتۆر ئەڵێ شتی سوێر مەخۆ خۆ بۆ جەستەی خۆیەتی ئەنی ئەزانی ئەگەر ئەم شتە سوێرە بخوا سبەینێ زەختەکەی ئەفڕێ و ڕەنگە تووشی نەخۆشیێکی مەترسیدار دەبێت تووشی جەڵدە بێت ئەنی بۆ زەرەرەکە ئەدا لە خۆی بێباکە لەوەی ئەم زەرەرە بۆ خودی خۆی بێت ئازارەکە تەنها خۆی چێژێ. نا وا نییە جا بۆ کا نایخوا. ئێستا من چەندین نمونە هەیە ئەزانم بۆ نمونە دکتۆر وتویەتی شتی سوێ نابێ بخۆی بەڵام خۆی ناگرێت لەسەر سفر هەرە بێ شتە سوێرەکە بخۆ ئەڵێ گۆشتی سوور مەخۆ بەڵام گۆشتی سوورە خۆ. وەڵا ئیتر تۆزێ هینی هینەکە بەس خۆشی بۆ ناگیرێ خەڵک نەوسن بووە. نەوسنە خەڵک. ئا خەڵک نەوسنە ئەی خوا تۆزێ مەل ئازاکە بەسەر ئەشی خوا بەخۆ کەم. تۆ بۆ خۆت سیحەت و تەندروستی باشە شکر. وەڵاهی خراپ نیم شکر باشم. باشە دکتۆر هیچ خواردنێکی لێ گرتوویت بڵێ مەیخۆ؟ وەڵاهی سێ شت زۆر خراپە نەیخۆی باشە شەکر و خوێ و ئەمە تۆزێ زۆر کەمێکی تۆ باشە شەکر ئێستا من چا ناشێنم نانی نانیش خراپە با زۆر نەیخۆی باشەکە بۆ ئەویش لە ئاردە وەکو ئەڵێن سێ سێ زەهری سپی هەن دکتۆرەکان ئەڵێن ئارد و خوێ و شەکرە ئەوەی ئەو سیانە تا چەند ئەتوانی خۆ کۆنترۆڵ کەی ئەو شتانە نەخۆ وەڵاهی زۆریش بەخوا ناتوانم ئەوەی کەم بەس بەخوا زۆریش کەم بەس باشم مانی زمان خۆمان ئیهمالی لە بنەڕەتەوە لەگەڵمانە ئیهمالی هەموومان نەگەر من هەموو خەڵک ئیهمالی لە هەموو شتێکا هەمانە ینی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بەر بە ئیهمالی گەورە بین ینی زۆر جار بینیومە لە تەنیشت قەبرسانەوە دانیشتووە خەریکی خواردنەوەیە خەریکی تاوانی ترە ینی بیر لەوە ناکاتەوە ئەمە قەبرەکەی لە پاڵیا لەسەر ئەم شتانە محاسبە ئەکرێت ئەمە بێباکی ئەم دەرناخات. خۆی هەر مەسەلەکە ئیهمالەکەی خۆمان ینی گوێ ناینە هیچ شتێک چکە هەر لە بنەڕە شتەکان وا بینراوە هەموو شتێک لی پێ باشین ینی کابرا ئەچێ ئەخواتەوە ئەنە بۆ مناڵە من پارەم پێ نییە فەقیرم بەڵام ئامادەی دە ئەزار با بە مەشروب ینی چۆن شتیکە ئەمە وەکو وتت ئەم ئیهمالیە چۆن چارەسەر بکەین یعنی حەلمان چییە؟ لە کاتێک ئازانین ئەو کەسەی کە شتی سوێرە خوا دوای دوو سعات یەکسەر کێشەی بۆ دروستە بێ سەری یەشەکە ڕەنگە خوانەخواستە جەڵدە نزیک بێتەوە لێی کێشەکە زۆر زوو ڕووەدا بەس بۆ گوێمان لێی نیە. ئیهمالی ئەگەر بتێ ئیهمالی نێڵی ئەبێ لە مناڵیانێ یعنی لە کە لە تازەوە لە تایکەوە بێ لە ئەساسەوە فێری کەی کە ئیهمال نەبێ کە فێری کەی شتەکان چۆن بڕوا بۆ خۆی باشە دایک و باوکی خۆیان ئیهمال بن ئەتوانن مناڵێکی وا پەروەردە کەن؟ ناچاری ئەبێ ئیهمالەکە کە ئێمە بمانێ ئیهمالی نەمێنێ ئەبێ مناڵەکان وا فێرکەین تازە خۆمان هیچ ئەبێ مناڵەکان وا فێرکەی کە ئیهمالەکەی نەمێنێت کە فێریکی کە هەنێ شت خراپ بوو نەیکە چی باش بوو ئەوە بکە بۆ نمونە خوێکە کە نەیخوا لەبەر زەختەکەی چەوری نەخوا لەبەر چەورەکەی یانی کە فێری شانەیە فێری سایی پێ بکەی بۆی دەرچێ ئیهمال نەبێت لە مەکتەبەکەی حەزی لە مەکتەبێ بێ وای لێکەن حەزە لە شتەکان بێ. وەستا لە ئێستا خەڵکە بینین زۆر بێباکە لە خودی خۆشی یانی لە جەستەی خۆشی ئەم بێباکیەی ئێستا بە بەراورد بە جاران بۆ خەڵک ئەوەنە ئێستا بێباک بووە لە شتەکان. بێباکی ئەو خەڵکەی ئێمە تۆ دەربارەی تەلەبە پرسیارم لێ ئەکەی یا وەکو بەعام مرۆڤ یانی تەلەبە بۆ نمونە مرۆڤی نەخۆش بۆ نمونە هەموو شتەکان لە نمونە کابرایەک ئیستا هەر کەسێک نەخۆش بێت ئەچێ بۆ لای دکتۆر دکتۆر یەکسەر ئەڵێ جگەرەی کێشی بەڵام دکتۆر خۆشی جگەرەی کێشێ لە بەرچاوی لەوانەیە لە بەرچاوی نەخۆشەکە جگەرە بکێشێ تێگەیشتی؟ نەخۆشەکە سیقەی پێ ناکا. ئیتر سیقەم ناکا ئەڵێ ئەوە خۆی دکتۆر بە منە لە جگەرە مەکێشە خۆی ئەیکێشێ ئەمە یەک دوو جگەرەی ئیمڕۆ زۆر زەرەری هەیە حەیفێ بەو گەنجانەی کە بیر لە خۆیان ناکەنەوە بڵێن کاکە گیان ئێمە ئەم جگەرەیە زەرەری ئێمەی تایە ئەیخۆین ئەڕاتە کۆڵان بە گوێی ڕەفیقیەکە بە گوێی دایک و باوکی ناکە ڕەفیقەکانی ئەچن لە جگەرەی کێشن لە سەر کۆڵانە تا نیوەی شەو خەریکی موبایلن و بەزم و ڕەزم و سبەی ڕۆژیش ئەچنەوە بۆ لای مامۆساکە ئەڵێ ئێمە دەرنەچوین گلەی لە مامۆساکە ئەکا ئەی بەڕێز گیان تۆ بۆ بۆچی دانانیشی سەعیەکەی بکەیت و کاتەکانت بە فیڕۆ نەدەی لەگەڵ سەعیەکە تا بەردەوام بیت ئەمە بێ بەمای زەرر بۆ هەم بۆ جەسەشی و هەم بۆ بۆ چی بۆ شتی کەشی بۆ پاشە ڕۆژیشی جگە لەوە من زۆر جار دیومە گەنج دانیشتووە لە تەنیشت قەبرسانەکەوە دانیشتووە خەریکی خواردنەوەیە یان خەریکی تاوانی ترە باکی بەوە نییە ئەم قەبرەی لە پاڵێ محاسبە ئەکرێ لەسەر تاوانەکان بۆ ئەوە نەبێ باکین بۆ بیر ناکەینەوە لەو شتانەی کە لە ناکاتەوە ئەزانی بۆ بیری لێ ناکاتەوە ئەوەنە زرۆفەکەی بە دڵ نییە ئەوەنە تعلیم نەدراوە بە قانون و بە شتی چاک ناهەقی گەنجەکەش ناگرم گەنجێکی ئیمڕۆ کە کە جگەرە بەرنامەی بێ و کۆڵان بەرنامەی بێ و ئەفلام بەرنامەی بێ و تێگەیشتی تا بەیانی بە دیاری پەروەردەکەی سەقەتە بۆیە وای پەروەردەکەی سەقەتە بەڵێ خۆی پەروەردە چی پەروەردەیەکە قانون ئەگەر بە گوێی دایک و باوکی بکە زەرەر ناکا بەڵام قانون دوای دایک و باوکە بەڵام کە بە گوێی دایک و باوکی نەکرد بە گوێی قانونیش ناکا. ئەوانەی کە ڕێنمونی ئەکرێن کەوا خواردنێک نەخۆن کێشەکە بۆ خودی جەستەی خۆیان دروستە بێ ینی بۆ نمونە زۆر بە خێرایی ئەگەر ئەو کەسە شتی سوێر بخوا ڕەنگە دوای نزیکەی کاژمێرێک دوو کاژمێر ڕاستەخۆ کێشەی بۆ دروست بێت ئەوانەی کە زەختیان هەیە دوای سەعاتێک دوو سەعات لە خواردنی ئەو شتە سوێرە ئۆتۆماتیکی ڕەنگە سەرێشەیان توش بێ ڕەنگە کێشەی تریان توش بێ بۆیە زۆر جارە بینین لە هەموو ماڵەکانە جیهازێکی زەخت هەمیشە حازرە بۆی بە بەردەوامی ئەو زەختی کەسانە بگرێت ئەمە بێکێکە لەو شتانی کە بێباکی ئەو کەسە دەرەخات کە کۆنتترۆلی خۆی ناکە یاخود ئیرادەی خۆی ناتوانێت زاڵکا بەسەر ئەوەی ئەم شتانی کە لە بەردەستی دانراوە نەیخوات ئەمە نمونەیەکە لەو شتانەی کە بێباکی بەرامبەر جەستەی خۆمان دەرەخەین زۆر نمونەی ترمان هەیە ئێمە خەڵکی تریش ئەدوێنی بزانین لەسەر ئەمە چیمان پێڵێن. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بای بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕا جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕز لەو خاکە ناگرێ کە لەسەری تیا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ. لەبەرەوەی لە وڵاتی ئێمە هیچ زەمانێ نییە کەس هیچ جۆرە زەمانێ ناکرێ لە هیچ ڕوویەکەوانێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ؟ پێت وایە پەیوەندی بە سیستەمی وڵاتەکەوە هەیە؟ بە دڵنیاییەوە پەیوەندی بە سیستەمی وڵاتەکەوە هەیە. بە چەندها گەنجەیە پێی خۆشە بمرێ بەس لەم وڵاتە نەژی. چەندها کەسی بێ ئیشمان هەیە، چەندها کەسمان هەیە کە. خۆی خۆی لە ئیجاد کێشەشی نییە گەر بمرێ بخنکێت. بە دڵنیاییەوە چونکە مردنەکەی پێ باشە لەم ژیانە. چەندها کەس هەیە ڕۆژانە پێی خۆشە بمرێ بەس لەم ژیانە نەبێت. باشە نموونەمان هەیە قوتابییە ئەزانێ یەک ساڵی ڕەبەقێ فەوتێ گەر خۆی بۆ ئیمتیحان ئامادە نەکات بەڵام کێشەشی نییە ئەڵێ با بفەوتێت. ئومێدی بە وڵاتەکە نییە یاخود کێشەی تری هەیە ئەم گەنجە؟ بەڵێ من بە هیچ جۆرێک لەگەڵ ئەوەیا نیم بەڵام ئەویش لە لایەک و حەقیەتی چونکە ئێمە وەختی خۆی کە ئەمان خوێ مناڵ بووین ئەو کاکە بخوێنە تۆ بی بە دکتۆرە بی بە موهەندیس دوایی مەعاشێکی باش دەبێت دوایی ئەوتا من خوێنیشم بووم بە ئەندازیاریش ئەوتا لە بازاڕە دانیشتم کەسابەتەکەم. ئەندازیاریشی تەواوت کردووە؟ بەڵێ و هیوادارم نەمخوێنایە لە سێ لە سێم تۆسۆ باتمە دەرەوە ئێستا لە کەسابەت و تیجارەتەکەی خۆمان زۆر زۆر پێشکەوتووترە بووم لە ئێستا. کەسانی کە لەگەڵ تۆ بوون وازیان لە خوێندن هێنا کەسیان هەیە ئێستا خاوەن شتی خۆی بن؟ بە دڵنیاییەوە کامی وازی هێنا چۆی بەر کەسابەت ئێستا چەند هەنایە لە پێش ئێمەوەیە لەبەرئەوە ئەو گەنجانەش کە واز لە خوێندن ئەهێنن و بێباکن لەوەی کە نەخوێنن نەحەقیان نییە من حەق حەقیان ئێمە وەلو ئەوە نەکەن باشترە چونکە خوێنن. نەبوونی ئومێدە بە داهاتووی ئەو شوێنە کە وای کردووە مرۆڤەکان ئومێدیان پێی نییە. بەڵێ بە دڵنیاییەوە بێ ئومێدیە بەڵام من هەر ئامۆژگاریان ناکەم واز بێنن چونکە خوێندن تەنها بۆ نییە کە تۆ دابمەزرێی تەعام بۆ ئەوەیە کە ئاستی ڕۆشنبیری بەرز بکاتەوە بۆ ئەوەیە کە چوار شت بزانی چوار مەعلوماتت پێ بێ بەڵام ئەوەش وای لێکردن خەڵک بێباک بێ لە هەموو شتێک. ڕاستە بەڵام ئیتر بژێویەکەیش پێویستە تۆ لە کۆتایی لا بێ بژێویەک دابین کەی لە هەر پیشەیەکەوە. بە دڵنیاییەوە بژێویەکەش گرنگە بژێویەکە زۆریش گرنگە ئەوەڵە من لە شوێنی ژیانی خۆم فەوتێنم و بژێویەکەشم بڕوات و خوێندنەکەشم بڕوا شەهادەکەشم بڕوا بە خۆم بەمە بەر کەسابەتێک شتێک باشترە. بۆ ئێستا ئەوەنە خەڵک بێ باک بووە لە خۆی؟ وەڵاهی نازانم خەڵک لە ژیان بێزار بووە. بێزاری ژیانە. ئەرێ وەڵا بێزاری ژیانە. یانی گەنجە بینین ئەگەر ساڵێک بکەوتایە جانان زۆر قورس بوو بەلایەوە لە قوتابخانەیە ئێستا ئەڵێ ئەو پەڕی چیە ساڵێکە ئەکەوم با دوو ساڵ لە پۆلێکا بم. ئەی ڕاوەستە شتێکی تر ئێمە کە جاران دڵمان بە مەکتەب خۆش بوو ئەمان گوت تەخەروج دەکەین و یەکسەر تەعین ئەبین یان چاوێکمان لە ئەمەلێکی ئەو بەدوا بەڵام ئێستا ئەوە نەماوە. یانی ئێوەی ئومێد نەماوە بە ئومێدی بە ژیان نەماوە. ئەڵێ تەخەروجیش کەم دەجەوە فەقیرە خەریجی هەندەسەیە خەریجی طبی بەیتەری و تسێ وەجبەمان هەیە لێرە سێ چوار ساڵە تەخەروجی کردوە تا ئێستا تەعیناتیان نییە ئیتر دڵی بە مەکتەبەکە خۆش نییە دڵی بە سەعی و ئیمتیحانەکە خۆش نییە و تاقەتی نییە ئەوە ئومێدی لە داهاتوو نییە تاوەکو کەسابەتی بازاری بۆ ناکرێ ناتوانێت وەختی خۆی تەلەبە بووە ئێستاش هیچ تەعینات نییە هیچ ئیشێک نیە هیچ کارێ نیە. جگە لەوەش ئێستا بینین لە وڵاتە پێشکەوتوانە ئەگەر هاوڵاتیەکیان بکوژرێ یاخود لە شوێنەکە ڕووداوێک ڕووبدا زۆر گەورە لانی گەورەی لەلایەن لەسەر ئاستی باڵای حکومەت دێنە جواب بەڵام لێرە ڕۆژەڵاتی ناوەڕاست ڕۆژانە سەدان کەس دەکوژرێ و تا بێباکن لە هیچ کەس بە خیاڵیان حساب بۆ مرۆڤ ناکەن. نەوەڵا برا هیچ حساب بۆ مرۆڤ ناکەن. باش ئەمە لە چیوە دروست بووە سەرەتا پێت وایە کێشەی ئەم شتە چییە؟ وەڵا کێشەی ئەم شتە نازانم بەخوا حکومەت ئەیزانێت. باشە کێشە لە پەروەردەی ئەساسی پەروەردەی کەسەکانی ئەم وڵاتی خۆمانە هەیە؟ تەبعەن وەڵا بێ پەروەردەی کەسەکانی ئەم وڵاتەیە. هیچ مستەوایان نیە حساب بۆ کەس ناکەن. پێت وایە ئەگەر پەروەردەکەمان چاک بکرێت ئەم شتانە وردە وردە ئەگەڕێنەوە؟ دەبێ وردە وردە لە بنەوە پیا بڕوا. ئەی جێبێ لە ئەساسە وردە وردە چاکری دەخۆ گەنجینە خۆ خەڵک وا ناژی دەبێ بۆ وڵاتێکی وەکو حەدیقەی حەیواناتی بێ. وەڵای بێباکی وای لە ئەم میللەتە کردووە کە یانی بەڕاستی ئیمانێ بە هیچ شتێ نەماوە. یانی ناخۆشە ژیان ژیانی کۆن خۆشتر بوو لە ئێستا لەبەرئەوەی ئێستا بینی یانی ئەم تەکنۆلۆجیایی پەیا بووە قورساییەکی زۆری خستۆتە سەر هاوڵاتیان کە هەرچەنەکە هەوڵ ئایا و پێی ناگا. پێی ڕاناگات. پێی ڕاناگا. باشە مامۆستا بینین ئەو کەسانەی کە نەخۆشن دکتۆر ڕێنموویان ئەکا شتی سوێر نەخۆن شتی چەور نەخۆن بەڵام گوێیان لێ نیە هەر ئەیخۆن بێباکن لە جەستەی خۆشیان. ئەوە شتێکی باش نییە ئەوە بە سبەینێ خۆی زەرەرەکا لەوانەیە فەترەیەکی کەمی پێ بڕوا و وای لێ بێ ئیتر یانی توانای جەستەی بە تەواوی دابەزێ و بکەوێتە بارێکی ئەو ناهەموار. کەسەی شتی سوێرە خوا ئەزانێ دوای دوو سەعاتی تر ڕەنگە زەختەکەی بەرز بێتەوە تووشی جەڵدە بکا. تووشی جەڵدەی بکا. بەس گوێی لێ نییە بۆ خەڵکی ئێستا گوێی لەم شتانە نەماوە. وەڵڵاهی ئیتر ئەمە نازانم بڵێم چی ئەمە. ئیرادەمان زەعیفە کۆنتڕۆڵی حەزەکانی خۆمان ناکەین. ئیرادە زەعیف بووە کۆنتڕۆڵی حەزەکان ناکرێ بە تەواوی یانی خەڵق بێ ئومێدە لە ژیان هەیە لە نا. حەزەکا بە ئاواتی بە مەرگە خوازێ. وایە ئێستا زۆر کەسم بینیوە ئەڵێ خۆزگە بمردمایە. خۆزگە بمردمایە لەبەر چی ژیانی زۆر قورس بووە قورسێتی ژیان کاریگەریی زۆری کردووەتە سەر. زۆر جار ڕووداوی خۆکوشتنیش دەبینی لە چواردەورمان ڕوو ڕوویاوە چەند جارێک ڕووداوی خۆکوشتنیش بەو شێوەیە ڕوویاوە. ڕەنگە زۆر کەسیش هەبێ ئالەم بازاڕە بگەڕێی هەوڵی خۆکوشتنی دابێ بەڵام فریای کەوتبن و تۆزێ قسەیان بۆ کردبن. هایەک بە قسە وایان لێ کردووە کە هەرچۆنێ بێ لەو کردەوەی کە ئەیەوێ بیباتە سەر پەشیمانی کەنەوە. باشە ئێستا بێباکی بۆ ئەوەنە زۆر بووە بێباکی لای تۆ مانای چیە؟ تەبعەن کاتێک کە یەتە سەر مەسەلەی کۆمەڵ یاخود سیفەتێک کە لە کۆمەڵا هەیە لە تاکەکانەوە سەرچاوە ئەگرێ تاکیش بۆ ئەوەی دروست بێ گەورە بێ پەروەردەکەی ڕێی پیشان ئەیا پەروەردەکەی دەری ئەخا کە ئەمە چی دەرەچێ و چۆن ئەبێ پەروەردەش لە بی ئەوانێ چی وەربگرێ ئەوەیە یعنی من لەگەڵ بەڕێزتانە لەگەڵ کەسێکی ترا پەروەردەمان لە یەکەوە زۆر نزیکە لەبەرەوەی لە بیئەیەکاین کە لە یەکەوە نزیکین چ نەتەوە بێ چ وڵات بێ کە سەیریش بکەی بە عامەتەن کە زڕوفێک ڕووئەیا کە شتێک ڕووئەیا ئەمە وڵات و بیئە هەمووی ئەگرێتەوانێ کەواتە لە تاکەوانێ تا کۆمەڵ تەئسیری لەسەری ئەبێ ئەوەی ئێستا ڕووئەیا ئەوەی کە ئێستا ژیان بەرەو قورسی ئەڕوا ئەوەی کە قەیرانەکان باس بکەینەوانێ بگەڕێینەوە بۆ زڕوفی سیاسی وڵاتمان وات لێکا وردە وردە تاقەتت لە شتەکان بچێ واو لێکا کە هەست بکەی ئاواتەکانە هەوڵیشی بۆ بەی نایەتە دی وات لێیە ئیتر سارد ئەبیتەوە ئەم سارد بوونەوەیە سەبەبێکە بۆ سەبەب بۆ ئەوەی بێباکی تیا دروست بێ. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بەر بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕۆ جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕز لەو خاکە ناگرێ کە لەسەری تیا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ. جاران کە قوتابیەک لە قوتابخانەی خوێند بیزانێ سبەینێ ئیمتیحانە یان سبەی ڕۆژ ئەگەر بکەوێت ساڵێکی ئەفەوتێ خەمی خۆی خوار سەعی ئەکرد هەوڵێ دا بەڵام ئێستا قوتابیەکە ئەڵێ ئەو پەڕیەوەیە دەرناچم ساڵەکەی ئەفەوتێ و کێشەشی نییە یان بۆ نمونە بە ئاشکرا بینن زوڵم لە خەڵکە کرێ بەڵام خەڵکەکە بێدەنگە ینی زۆر بابەتی تر بۆ ئەم بێباکی ئێستا ئەوەنە زۆر بووە لە ناو خەڵکە. هەر مەسەلەکە تەنها ئەوەیە کە پێت دەڵێم دەڵێم وەعی نییە یعنی عقلیەتی خەڵک گۆڕاوە عقلیەتەکەی کەم بووە کەم بووە سیقەی بە خۆی نەماوە ئەگەنا هەر ئەو زەلامانی پێشون لە هەزار سال لەوە پێش و ملیۆنێک سال لەوە پێش و زەلامکی ئێستاش هەر زەلامە خواش دروستی کردووە هەر زەلامە ئیتر هەتا دنیا دەبڕێتەوە هەر وا دروست دەبێ بۆ بەڵا ئیستاری پێشوو ئەقڵ بوون ئێستا بێ ئەقڵن نا ئیستاری پێشوو ئێستا بەڵام ئێستا ئەقلەکان ئەوەیە سیقان بە کەس نییە و بۆ خۆی چۆنی پێخۆش بێ ئاوای پێخۆش بێ دەیکا ئەوەی کە زەرەری بێ و قازانجی بێ باکی لێی نییە. من بینیومە ئێستا قەبرسانە لە تەنیشت قەبرسانەکەوە خەڵکێ دانیشتووە تاوانەکە بە ئاشکرا تاوانەکە نا دانی سەیری قەبرەکە ناکا ئەوەی لە تەنیشتیایەتی محاسبە ئەکرێ لەسەر ئەم شتانەی کە ئێستا ئەمەیکا. ئەمەیکا ئافەرم ئەوە یەکێکە لە چی لە ئەخلاق ئەخلاق زەعیف بووە ئەدەبیات زەعیف بووە کە ئەدەبیات و ئەخلاق زەعیف بوو هەم ناحیەی دینیش زەعیفە بێی هەم حورمەت نامێنێ لە ناو خەڵکا ڕێز نامێنێ و هیچ ئیعتیباریشی نامێنێ بۆ ئەوەی کەوا بە خەڵکی بکەین مەسەلەن تۆ سام جەماوەر کە ئەم جەماوەری کە هەیە ئێستا هەر ڕۆژەی لەسەر بارێکە کە لەسەر بارێک بوو ئیتر ئەمە تایم نابێ تایم نابێت و قەت قەتیش بە ئامانج ناگا. کەواتە ئەبێ چۆن بن باشە بەڕای تۆ؟ چۆن بێ خەڵک چۆن بێ تا ئەم ئەم کێشانە کە بە خودی خۆی دروستە بێ تێی پەڕێنێ وازی لێ بێنێ؟ ئەم ئەم زەلامی ئێستا کە هەمووی بەو شێوەیە دەژورێتەوە دەبێ خۆڕاگر بێ دەبێ سیقەی بەخۆی هەبێ دەبێ لە کاتێکا کە ئیشێکی بەدەستەوەیە ئیشێک بەڵام چاک بێ نەک خراپی ئیشەکە کە چاک بوو ئیستیمراری پێ بدا داوامی لەسەر بکە ئەو وەختە باش دەبێ ئەگەنا ئەگەر هەر ئێستا لەسەر قسەیەک بێ بەیانی لەسەر قسەیەک بێت و هیچ وەعدێکی نەبێ بۆ خۆشی قەت بە ئاماد ناگا ئەمە ئەوە ئەوە حسابی تەلەبە و خوێندەواری و ئەمانە خوێندەواریەکەش بۆی باش دانەوە لە بیرم ماوە ئەو کەسانە ئێستا من منداڵمان هەیە کە بڵێن بخوێنە جا خۆ من تەعین نابم بۆچی بخوێنم نا خۆ خوێندەواری بۆ تەعین بوون نییە. ئەمە هەر ئێستا وای لێ هاتووە. ئەگەنا خوێندەواری بۆ زانینی خۆتە، بۆ پێداویستی ڕۆژانەیە، بۆ کاسبییە، بۆ ڕۆیشتنی ڕێگایە، بۆ دەرگایە، بۆ دکتۆرە، بۆ معامەلەیە، بۆ هەر هەموو شتێکە ئەنجا بۆ تەعیناتیشە. بەداخەوە ئەبێ بگەڕێینەوە بۆ ئەو غە. بەڕای تۆ چۆن بیگەڕێینەوە؟ بە تۆکمەکردنی خێزان، بە تۆکمەکردنی پەروەردە، بە وازهێنان لە بەرژەوەندی شەخسی، دوورکەوتنەوە لە مادە، ئێمە تێبگەین ئەرکمان لەسەر شانە. من وەکو مرۆڤێک ڕاستە کێشەیەکی شەخسی عایلەوی خۆم گیر، بەڵام کاتێک کە ئەچم بۆ واجبەکەم بەرپرسم بەرامبەر ئەو ئینسانانەی کە دێنە بەردەمم. ئەبێ من لە ڕووی ئینسانیانەوە مامەڵەی لەگەڵا بکەم، گرفتەکانی خۆم بۆ خۆم، بەڵام ئەوەی ئەوان ئەو هیچ چ تاوانێکی هەیە باجی خەم و کێشەکانی من بات ئەگەر من بێم وەکو ئینسانانە لە شوێنەکەی خۆمان لە مەجالەکەی خۆمە خزمەتەکەی خۆم بکەم ئەو کاتە ئەو ئینسانش تۆ چاو لە منەکەیت یەکیشتر چاو لە تۆ ئەکات ئەو چاو لەو ئەکات ئەمانە ئەبینین بەڵام کاتێک من مامۆسا مەچمە دەرزەوە گرفتم هەیە دەرزەکە وەکو پێویست نایڵێمەوە مناڵەکە وەکو پێویست لێم وەرناگرێت دکتۆرەکە معاون توبەکە لە خەسخانە وەکو پێویست چارەسەری نەخۆشەکان ناکات بۆ لەبەرەوەی هەمومان گیرۆدە و ئالوودە بووین بە کۆمەڵێک کێشەی لاوەکیەوە کە هەمووی مافی سەتاییە حلکردنیشی زۆر ئاسانە بەڵام ئەوەی هەیە کە ئێمە ئەمە حەقیقەتەکەیە من زۆر جار خەتای ئەم حیزبانە ناگرم بڵێم وا سیستمەکە سیستمێکی خراپە هاتووە بۆ ئێمە مرۆڤی ئێمە لەبەریا خۆی ناگرێت ئەمیش مرۆڤی کامڵی ئەوێت مرۆڤی خاوەن بەهرەی هەر مرۆڤەکانی ئێرەن یانی هەر مرۆڤەکانە بەڵام هەر منم بەو تێکشکاویە چمە بم بە بەرپرسی وڵاتێک پۆستێک وەرەگرم هەر ئەوەیە بەو ڕۆحە تێکشکاوە ئەو پۆستە بەڕێوە ئەبەم وەکو پێویست ئەدائی خۆم ناکەم. ئەخرۆنێ لای خۆمان قسەیەک هەیە ئەڵێ ئەڵێ نەوسنە هەوای پێ ئەڵێن جاری وایە وەکو قەزێی سوێری و شەکرە و چی و چی و خواردن و چەنا کەزێ لە تەمەنە یانی ئەڵێ بۆچی جگەرە نەکێشم خۆر مردنێ قەرزارم کە پێی ئەڵێی بۆ ئەیکێشی یا کەمی کەرەوە ئەڵێ خۆر مردنێ قەرزارین واو پێی ئەڵێ. بیر لەوە ناکاتەوە تەمەن درێژی و تەندروستیەکی باش بەم تەمەنە؟ نەخێر ئەمە ئەگەڕێتەوە بۆ سەر ئیرادەی شەخسەکە خۆی چۆن بیر ئەکاتەوە ئیرادەی بایی چەنە؟ ئیرادەی کەسەکان زەعیف بووە بۆیە بێ باک بوون. بالفعل ئیرادەی کەسەکانە زۆر جار شتیشی کە هەیە لێرە وەکو مەسەلەی مەشروباتی ڕۆحی وەکو مەسەلەی جگەرە وەکو گەنجانە کە تۆ ئەبینی لە کافتریایەکە پێ بڵێ بڵێ کەمی کەرەوە یا مەچۆ ئەونە بۆ شوێنانە یانە مەی خۆرەوانێ بۆ پێ دەڵێ لە وەختەکەم بەچی بەڕێکەم یا تا وڵاتەکەم وای لێ کردوومەوە بیر لەو شتانە بکەمەوانێ و خۆم بەو شتانەوە سەرقاڵ کەم فعلەن واش یانی زۆر جار تۆ هەموو گەنجا بینی لە کافتریایەکا کافتریایەکە بینیوە قەرەباڵەغە بەرناکەوێ چەنەها گەنجی تیایە چەند ساڵە تەخەڕوجی کردووە لە زانکۆ پەیمانگاکان چی بکا خۆی بە چیەوە خەریک کات. باکی بە هیچ شتێک نەماوە کە من مەسەلا لێرە خەریکم لە بەیانەوە تا شەو ئەو بە چیەوە خەریک بێ. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بەر بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕا جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕز لەو خاکە ناگرێ کە لەسەری تیا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشێ نایرێ خەڵک چۆن بێباک نابێ لە هەموو شتێ. وڵاتە پێشکەوتوەکان خەڵکی خۆیان زۆر گرنگی بە جەستە و تەندروستی خۆیان ئەدەن یانی تەندروستیان لە پێش زۆر شتی ترەوەیە بەس لێرە ئەوەی زۆر گرنگ نەبێت تەندروستیە هەر ئەڵێن گرنگەوەی ئازار نەمێنێ تر چی بەسەرە کێشە نییە. ئەوان هەر لە کە لە بنەڕەتەوە ئەوان لای ئەوان یاسا و ڕێسایەکی حکومەتی خۆی هەیە کە هەموو کەسێ شەش مانگ جارێ سێ مانگ جارێ ئەبێ فەحسی خۆی بکا بەڵام لە وڵاتی ئێمە کەسەکە بۆ خۆی ئازادە ئەتوانێ بچێ فەحسی خۆی بکا یا نیکە بۆ ئیهمالەکە کە دروست ئەبێ شتێک ئەبێ بگرێ بە باری ئەمری یانی بۆ تۆ ئەبێ هەموو شەش مانگ جارێ چۆن ئەچین جازەکە و تازاکەی ئاواش فەحسەکە بکەی بەرە بەرە ئیهمالەکە نامێنێ بەڵام وڵات باسی ئەوەت کرد وەکو وڵات ئێستا بینین لێرە ڕۆژان سەدان و بە هەزاران کەسە کوژرێ ینی حکوومەت هیچ گوێ لێ نییە مەبەستمە ئەمە ڕۆژەڵاتی ناوەڕاست بەڵام لە وڵاتە ئەوروپیانە کەسێک کوژرێ یەکسەر لە ئاستی باڵای حکومەت دێنە جواب لەسەر ئێمە ئەنی خودی مرۆڤەکانیش بێباک بوون لە مردنیشیان. خۆی شتەکان زۆر بنەڕەتی ئەگەڕێتەوە بۆ حیزبایەتی بۆ حیزب و بۆ حوکمڕانەکەمان حوکمڕانەکەمان سەقەتە حوکمڕانیەکی چاکمان نییە ینی مرۆڤی ئیهمال وەکو باسە کرد دروست ئیهمال دروست بووە ئیهمالەکانیش گوێ نایەنە تەنها بۆ گیرفانی خۆیانە ئەی تۆ ترێنۆنی کە خۆت ئەمڕۆ پارێکی خۆتە پیا کرد تری ڵێ مشکلەی ئەوی کەم نییە دکتۆر هەیە 20 نەفەرە بینە بەڵام دکتۆر هەیە 50 نەفەرە بینێ بەس تەنها لە پێناو پارەکەی خۆیە ئەتر ئینی ئەوە مالیەکە چۆتە ناو هەموو پیشە و هەموو شوێنەکە کارەکەوانە ینی ئیمانەکە بە تەواوەتی دەستی بەسەر هەموویان کردانی هیچ شتێکی تیا نییە. لە ئەو وڵاتە پێشکەوتوانە بینین کاتێک هاوڵاتیەکی ئەو وڵاتە ئەکوژرێ یاخود کێشەیەکی بۆ دروستە بێ لە ئاسی باڵای حکومەت لەسەری دێنە جواب بەڵام لێرە بە سەدان کەس ڕۆژانە ئەکوژرێت هەر کەس لێکۆڵینەوە ناکە هەر نازان بۆچی وا بووە دێن ئەو شوێنە تۆزێ پاکەرەوە ئەڕات وتر مرۆڤەکانی هیچ مشکیلە نین بەلایەن. بەڵێ لەبەرئەوەی لای ئێمە ئەو پیاوکوژانەی کە هەیە هەمووی پیاوکوژی حیزبیە هەمووی حیزب پشتگیریان ئەکات بۆ پیاوکوشتن لەبەر ئەوە حیزبیش پێویستی بۆ جۆرە کەسانەیە یعنی ئەوەنەی کە محاسبەی کەسێکی فەقیرەکە کە تاوانێکی بچکۆلەی کردووە محاسبەی پیاوکوژێ ناکا کە پیاوێکی بۆ ئەم کوشتووە چونکە زۆربەی زۆریان پیاو بۆ حیزب بکوژن ئەگەر بێت و لە ڕۆژان و جارانە پیاوێکیش بکوژێت لەبەر خاتری خۆی یا لەبەر خاتری شتێکی خۆی لەسەر ئەو محاسبە ناکرێت. چۆن چارەسەری ئەم کێشانە بکەین؟ چارەسەری ئەم کێشانە بەڕای من ئینسانە بێت لە خودی خۆیەوانە دەستکا بە گۆڕانکاری یعنی من میلەتێکین توانم بڵێم خەتاکە لە خۆمانەوەیە چونکە ئەو کەسانەی کە نردومان دەسەرەوە هەمووی خۆمان نردومان دەسەرەوە لە خۆشمان دروست بوون بەڵێ هەر لە خۆشمان دروست بوون من خەریکە بگەین بۆ قەنەعەتەی کە هەر کێک لە ئێمە گەورە بکرێت و بچێتە سەرەوە لەوان خراپترەکە چونکە میلەتەکە خۆ خراپە. ئاخر ئێمە مرۆڤەکە بە هینی سیر ناکەین ڕێزی لێ ناگرین ڕێز لە خاکەکە ناگرین ڕێز لە وڵاتەکە ناگرین ڕێزی لە خۆمان ناگرین هەموو ئینسانێکی غەیرە زمانی خۆمان فەرزەکەین بەسەر خۆمانە ئێمە بە گوێی ئەوانەکەین بە گوێی خۆمان ناکەین ئەگەر بە گوێی خۆمانمان کردایە پێویستیمان بە کەس نەبوو. زۆر باشە باسی ئەوەت کرد ڕێز یانی ڕێز ناگرین لەو شتانە بۆیە وامان لێ هاتەوە ئێستا. تۆ لەو خاکە سەیری ئەم بازاڕەی ئێمە بکە کابرا ڕوا جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕێز لەو خاکە ناگرێ کە لەسەری تا دانیشی. لە چواردەورەکەشی کە ئەو شتە شوێنە پیسە. ئا ئینجا کە ڕێزیشی لێ نەگرت کە مادەم تۆ ڕێز لەو جێگە ناگری خۆش ئاوامان لێ ئەکا دە بڕۆ بزانە چی چاکە هەر چاک نابێ ئەم دنیایە بۆ ئێمە ئەم ئێراقەی هەر چاک نابێ نا چاک نابێ ئەقڵم نایبڕێ چاک بێ چونکە کە دڵسۆزی تیا نەبێ چاک نابێ وەکو مەعسک ئێراق وەکو مەعسکەری لێ هاتووە لە هەر لە هەر جێگەیەکەوە لە سووریاوە یەت لە ئێرانەوە یەت لە جنوبەوە یەت خۆمان خۆشمان ڕێز لە جێگەکە ناگرین بۆی ئەوان ژاواز سەیری ناوخۆکەی خۆمانەکە ناوانیش وەکو ئێمەی لێ یەکەن و تەواو خۆمان بە هیچ نازانین کە خۆشمان بە هیچ نەزانین هەر هیچین و تەواو ئینجا ئینجا ئەو قانونەشی تیا نییە کە گەنجەکانمان پەروەردەکا بە چاکی. ئەوەندەی ئینسان سەرقاڵە بە ئامێرە ئەلکترۆنی و بە ئاسن و بە تەختەوە ئەوەندە سەرقاڵ نییە بە ڕۆحی خۆیەوە. ئیهمالی لە هەموو شتێکا هەمانە یانی هەر لە مناڵیەوە کە گەورە بووین بار بە ئیهمالی گەورە ئەبین. کابرا ڕوا جگەرەیە خوا فڕێیاتە سەر جادەکە کابرا ئەڕوا کاغەز فڕێیاتە ئەوێ کلێنس فڕێیاتە ئەوێ ڕێز لەو خاکە ناگرێ کە لەسەری تا دانیشێ. ئێمە لە وڵاتێک ئاژین چوار مانگ جارێ مەعاشە نایرێ خەڵک چۆن بێباک نابێت لە هەموو شتێ. ئەمانە ڕای هاوڵاتیان بوون لەسەر بابەتی بێباکی، هەندێکیان باسیان لەوە کرد لێرە بە تایبەت گەنجان ئومێدیان بە داهاتوو نییە بۆیە بێباکن لەوەی هەر شتێک ڕووەدا یاخود هەندێکی ئیرادەی زەعیفە و زاڵ نابێ بەسەر حەزەکانی خۆیا بۆیە کاتێک دکتۆر یاخود ئەوەی کە ڕێنمونی کردووە کە شتێکی لەو شێوازە خراپە بۆ جەستەی لەبەرئەوەی کۆنتڕۆڵی حەزی خۆی ناکا یاخود ئیرادەی زەعیفە بە بەردەوامی بێباکە لەوەی لە چی بەسەریەت یاخود چی ڕووەدات هەندێک ئەگێڕنەوە بۆ کولتوور و پەروەردەی ئێمە لە ئەساسەوە هەندێک کێشەی تایە بۆیە ئێستا وای لێ هاتۆ بێباکین لەو ڕووداوانەی لە چواردەورمان ڕووەدات یاخود ئەو کەسانەی ئەبینی لە چواردەورمان چەندەها کەس بە ڕووداوی تراژیدی ئەکوژرێن بەڵام بێباکین لەوەی کە ئەم شتانە بۆچی ڕووەدەن و چارەسەرەکەی بۆ نادۆزینەوە. ئێمە هیوادارین هەمیشە هەموو لایەک سەلامەت بێ و ئەوانەی کە گرنگە بەلامانەوە بتوانین وەکو خۆی پارێزگاری لێ بکەین. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.